چینە جیاجیەکانی دەڤەری گەرمیان هێما بۆوە دەکەن جیاوازە جەژنەکانی دیکە لەم جەژنەدا ئەوان هیچ چێژێکیان لە خۆشیەکانی جەژن نەبینی بەوتەی هاوڵاتیان ئەوان باجی قەیرانەکان و جەنگە سەپێنراوەکان دەدەن لەبەر ئەوەی ئەم شەڕ و ئەم کوشتار و ئەم هینە لە ناومان هەیە ئەم شەڕ و مشکیدەیە زۆر پێمان ناخۆش بوو چونکە هەموو ما هەموو هەردایە ڕۆی ماڵە شەهیدە و ماڵە زامار بووە و ئەوەی لێ قۆمەوەی دەربەدەر بووە و ئەرەوەڵا زۆر ناخۆش بوو وەڵا گرانی ئابووری هەموو لەسەرمانە کات ئێمە زۆر خۆش بوو زۆر خۆش بوو هەفتەیە جژن بوو زۆر سازسری پێوە دیارە لەوە بەهۆی قەیرانی داراییەوە بەهۆی نەبوونی موچەوە بەهۆی نەبوونی ستەمەنیەوە یعنی ئەو قەیران و ئەو کێشەدارانەی ڕووی لە هەرێمی کوردستان کردووە وای لێ کردووە خەڵکەکە خەڵکی ئەم وڵاتە هیچ کات دڵیان بەم جەژنە خۆش نەبێت وڵای ئەم جەژنە جیاوازی ئەم جەژنە قەیرانی دارایی و قەیرانی بێمەعاشیە و قەیرانی ئەوەیە کە ئەم شەڕی داعشە هاتۆتە ئاراوە لەم کورسانەی ئێمە ئێمە نەتەوەیەکی وڵات پارێز و نیشتمان پەروەن ئێمە نابێ شکە چەند شەڕێک لە خاص لەم وەزعاو لەم قەیرانی دارایە بەرامبەر بە ئێمە ئەکرێت ڕاستیا جەژنێکی سارد بوو بۆ ئێمە وەکو قەیرانی دارایی وەکو ئەم شەڕی دژبە داعش ئافرەتانیش دەڵێن جەژنەکەمان لە ڕووی ڕازانەوەی ماڵ و ئامادەکردنی خوانی جەژنەوە جیاواز بوو لە جەژنی ساڵانی پێشووتر وەڵا فەرقی هەبوو زۆر فەرقی هەبوو جاران هەموو شتێکمانە کرد منامان ڕازانە ماڵمان تەو بنی بێمەسرەفی و کەمدەسیەوە نەمانتوانی وەڵا خواردنیش وەڵا دیاروە ئەرە بەگەواتانی بەسیتێکمان خاست کرد واسە دەڕاحت جەنگی سەپێنراوی تیرۆریستانی دەوڵەتی خلافەتی ئیسلامی ناسراو بە داعش لەلایەک و هاوکات ئەو قەیرانە دارایی و دواکەوتنی موچەی فەرمانبەران لەلایەکی دیکە بوونە هۆکاریەوەی کە وڵاتیانی دەڤەری گەرمیان و هەرێمی کوردستان هیچ چێژێک لە جەژن وەرنەگرن بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان